هەمووان لێرە کۆبوونەتەوە بۆ یادکردنەوە و ڕێزگرتن لە ڕۆحی سەد و یەک شەهیدی کردەوە تیرۆریستیەکەی یەکی شوبات کە هەردوو بارەگای لقی دووی پارتی و مەڵبەندی سێ یەکێتی لە هەولێر کردە ئامانج. پارتی و یەکێتی پێکەوە تا جەگوڵینەی ڕێز و وەفا لەسەر مۆنۆمێنتی شەهیدەکانیان دادەنێن. سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانیش دوای دانانی تاجەگوڵینەکەی لە وتارێکدا بەو بۆنەیەوە ڕایگەیاند دوژمنان جیاوازی ناکەن لە نێوانماندا، بۆیە دەبێت ئێمەش پێکەوە کار بۆ چارەسەری کێشەکان بکەین. ئەمڕۆ کە یادی یەکی شوبات دەکەینەوە، پێش هەموو شتێک دەبینین کە خوێنی بەرپرس و کادرانی هەردوو پارتی سەرەکی هەرێمی کوردستان، پارتی دیموکراتی کوردستان و یەکەتی نیشتیمانی پێکەوە ڕژراوە. لەبەر ئەوەش ئەمڕۆ و هەموو کاتێک دەبێ پارتی و یەکەتی پێکەوە کار بکەن و چارەسەر بۆ پرسە جیاجیەکان بدۆزنەوە. کاتی ئەوەیە پارتی و یەکەتی و حزبەکانی تریش لە هەرێمی کوردستان پێکەوە لە پرس و پرۆسە سیاسیەکاندا کار بکەن و لێک تێگەیشتنیان زیاتر بکەن لەسەر ئاستی هەرێمی کوردستان و عێراق. ئەمووتانەی نێچیروان بارزانی لە کاتێکدایە کە پارتی و یەکێتی وەک دوو حزبی سەرەکی هەرێمی کوردستان لە گفتوگۆدان بۆ پێکهێنانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان. ئەندامێکی مەکتەبی سیاسی یەکێتیش وتەکانی نێچیروان بارزانی بە بنەمایەکی باش وەسف دەکات بۆ دانیشتنەکانی داهاتوویان لەگەڵ پارتی لە کاتێکی نزیکدا. من پێم وایە ئەو قسانێک کە نەچیروان ئەمڕۆ لە یادی یەکی شوبادا کردی قسەی باش بوون و بنەمایەکی باش بوون. دەبێ هەردوو حزب بەپەلا دابنیشن و ئەو چەند ڕۆژە ڕابردوودایە کە لە ڕاگەیاندنەکاندا هەندە مەسائل بڵاو بۆتەوە بۆتە هۆی ئەوەی خۆبنەوەکان دوا بخرێتن یاخود نەکرێتن. ئەمڕۆ مەسئولانە بیر لێ بکەنەوە و دابنیشن و ملەت گەورەترە لە هەموو کەسێک و لە هەموو حزبێک، بۆیە ملەت چاوەڕوان دەکاتن کە ڕێکەون حکومەت پێک بێنن. دوای ئەوەی یەکێتی و پارتی بڕیار بوو سێشەمەی ڕابردوو لەسەر پرسی پێکهێنانی حکومەت کۆ ببنەوە، بەڵام یەکێتی کۆبوونەوەکەی دواخست و بڕیار وایە ڕۆژی دووی شوبات لە شاری هەولێر شاندی هەردوو لە کۆ ببنەوە. بە پێی زانیاریەکان چاوەڕوان دەکرێت لەو کۆبوونەوەیەدا بەرەو پێشڤەچوونی باش بە ئاڕاستەی پێکهێنانی کابینەی نوێی حکومەتی هەرێم لە نێوان پارتی و یەکێتی بێتە ئاراو بڕیاری گرنگی تێدا بدرێت. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.